مووشەک و درۆنی ئێران حکوومەتی هەرێمی کوردستانی ناچار کرد دەرگای قوتابخانەکان دابخات و خوێندن بکات بە ئۆنلاین. گەرچی بڕیارەکە ناچارییە، بەڵام منداڵانی زۆرێک لە گوندەکانی کوردستان بەهۆی نەبوونی پەیوەندی و هێڵی ئینتەرنێت بێبەش بوون لە خوێندن. تەنانەت بێ کارەبایش لە لایەکی دیکەوە گرفتی بۆ دروستکردوون لەوەی نەتوانن لە ڕێگەی تەلەفزیۆنەوە منداڵان گوێ لە وانەکان بگرن. کاروخ خەڵکی گوندی شیوەجانە لە ڕۆژهەڵاتی تەقتەق. دوو منداڵی خوێندکارە و دەڵێت نازانم بە چ شێوازێک منداڵەکانم فێر بکەم بۆ ئەوەی دانەبڕێن لە خوێندن. بەهۆی هێرشی درۆنی گروپە چەکدارەکان و وڵاتی ئێرانەوە کە حکوومەتی هەرێم بڕیاریدا خوێندن بکرێتە ئۆنلاین ئۆنلاینیش بە نسبەت ئۆنلاین و بە عمل گوندەکەی ئێمە سوودمەند نابین لەوێ لە بۆی هیچ شەبەکەیەکی تەلەفۆنیشمان نییە هەتاوەکو بە خەتی ئەتەرنێت و یان بە ئۆنلاین مناڵەکانمان بخوێن خۆم ئێستا دوو مناڵم هەیە لە پۆلی سێ و چوار دەخوێنن بێبەش بۆتین لەوەتی ئەو بڕیارە کە دەرچووە بە ئۆنلاین حکومەت بڕیاری داوە. ئەمن خوێندکارێکم پۆلی نۆم لە گوندی شیوەجان بۆ خوێندن دەچمە ناحیەی ئاشتی چەند خوێندکارێکین کە خوێندن وەزارەتی پەروەندە خوێندنی کردووەتە ئۆنلاین هیچ شەبەکەێکمان نییە ئێمە لێرە تاوەکو بتوانین خوێندن بە ئۆنلاین بکەین. زۆرێک لە دایکان و باوکان لە گوندە دوورەدەستەکان نیگەرانن لەو دۆخەی کە ڕووبەڕووی کوردستان بووەتەوە بەهۆی هێرشە مووشەکیەکانی ئێران و گرووپە هاوپەیمانەکانی، داوا دەکەن حکوومەتی هەرێم هەڵوێستی تووند بنوێنێت تا دۆخەکە ئاسایی ببێتەوە و خوێندن لە ناوەندەکان دەست پێ بکاتەوە. لە زروفێکی وەک ئەوڕۆش کەوا وەزارەتی پەروەردە بڕیاریان داوە لەو زروفەی ئەوڕۆ خوێندن بە ئۆنلاین بێ بۆ ئەو گوندەی ئێمە و ڕەنگە بۆ چەندین گوندی کەش کێشە بێ ئەو بێ شەبەکەیە. جا داوا لە حکومەتی هەرێم دەکەین لە وەزارەتی پەروەردە دەکەین حەلێک بۆ ئەو مەوزوعە بدۆزێتەوە و بزانین یان بورجێکمان بۆ دانێین یان حەلەکە چۆن وان ڕێک دەدۆزنەوە بیدۆزنەوە. ئێستا کچەکەی خۆم پۆلی نۆیە لە خرابە دەخوێنێ لە خرابە شەبەکە هەیە بەس لێرە بۆی هیچ ئیستیفادێکی نییە بۆوی چەند تەڵەبەمان هەیە دەوری 50 تەڵەبەیەکمان هەیە لە خرابە و بێرانە هەمووی هیچی ئەوە نابێ سوونمەند نییە لە خوێندنی ئەو لای. دەنگی ئەمەریکا بە مەبەستی چارەسەرکردنی کێشەی خوێندکارانی گوندەکان پەیوەندیی بە وەزیری پەروەردەی حکومەتی هەرێمەوە کرد. تەنها ئەوەی وت کە هیچ قسەیەکیان نییە و وەڵامی هەموو پرسیارەکان لە چەناڵی وەزارەتدا هەیە. بەرپرسانی پەروەردەش باس لەوە دەکەن قوتابیان دەتوانن بە ئۆنلاین بێت یاخود لە ڕێگەی تەلەفزیۆنی پەروەردەوە بێت وانە بخوێنن. و بۆ ئەو شوێنانەشی کە هێڵی ئەنتەرنێت یاخود شەبەکاتیان نییە ئەوە بامان شێوە ڕێگەیەکی جیاوازی بەکارهێناوە ئەویش تەلەفزیۆنی پەروەردەییە تەلەفزیۆنی پەروەردەیی هەولێرمان هەیە سلێمانی دهۆک لە بەپێی خشتەیەکی دیاریکراو ڕۆژانە وانەی هەموو بابەتەکانی تێدا پەخش دەکرێت و قوتابیان و خوێندکاران بە هەر کام لەم ڕێگایانە بێت بۆیان ئاساییە بەپێی ئارزوی خۆیان و بەپێی گونجانی خۆیان دەتوانن خوێندن بەکاربێنن. لە بەشێک لە گوند و شارەکانی هەرێمی کوردستان، کەسوکاری خوێندکاران خوێندنی ئۆنلاین ڕەتدەکەنەوە و گردبوونەوە خۆپیشاندان دەکەن و داوا دەکەن ئێران هێرشەکانی ڕابگرێت هەتا مەترسی نەمێنێت و منداڵەکانیان دەست بە وانەی ناو پۆل بکەنەوە. دیار جەمال، دەنگی ئەمەریکا.